لێرە لە بەشی شەبەکە و باڵۆنی کتوپڕ لە نەخۆشخانەی شار 24 سەعات نەشتەرگەری بۆ نەخۆشانە دەکرێت کە بەهۆی جیرانی بۆریەکانی دڵەوە ڕوودەکەنە بەشی فریاکەوتنی خێرای شار. دوای پشکنین و پێویستبوونی بە نەشتەرگەری لە ماوەیەکی کورتی دیاریکراودا نەخۆش ڕەوانەی ئەو بەشە دەکرێت. دوای گەیشتنی نەخۆش بە بەشی نەشتەرگەری شەبەکە و باڵۆنی کتوپڕ لەوێ تیمێکی نەشتەرگەری ئامادەن کە پێشتر هەموو ئامادەکارییان کردووە بۆ ئەوەی نەخۆشەکە لە مردن بەهۆی جەڵدەی دڵەوە ڕزگار بکەن. کات زۆر گرنگە بۆ ئەو کەسانەی کابۆری دڵیان گیراوە. دوای هەموو ئامادەکاریەکان تیمەکە سەرقاڵی نەشتەرگەریەکەن بەڵۆنەکەی گەورەمان کردەوە. توانەکانی خۆیان خستووەتە گەڕ بۆ ئەوەی دەماری دڵی نەخۆشەکە کە بەهۆی پەڵە خوێنەوە گیراوە ڕێڕەوەکەی بکەنەوە. بە زووی کارەکان جێبەجێ دەکەن. خەسەرەمان بۆ کرد یەکی لە دەمارەکانی پلۆفۆن گردوویەتی وەکوجینا بە دەیبینی تاکو ناوڕاست هاتووە دوایەوە خوێنە ڕۆشتۆ بۆ باقی بەشەکانی تری دەمارەکە. ئێستاش بۆ یەکەینەوە بەباڵۆن و بەشەوەەکەی چیتر نەخۆش پێویست ناکە ئەگەر ڕووی کردە نەخۆشخانەی شار بنرێت بۆ شوێنێکی تر بۆی بکرێ ئەتوانین کتوپڕ تیمی پزیشکی قەستەڕی کتوپڕ بە 24 کاتژمێری خەفەرن. ئێمە ئەتوانین بە کاتێکی ستاندەر کەەوە لە وڵاتە پێشکەوتوەکان کەەوە تایمێکیان داناوە کەەوە پێڵێن دۆرت و بەڵون کەەوە لە دەرگاکەەوە نەخۆشەکە هاتە ژوورۆتا و دەخە بەڵ بە بەڵونەکە شریانەکە ئەکەینەوە خوێنەکە دێتە خوارەوە بۆ ناو شریانەکە تایمێکی دیاریکراوە. خۆشببختانە بەم دەستپێکە ئێمە توانیومانە ئەو تایمە و باشتر مگرە زۆ زۆر باشتریش بووین. ئەم دیمەنەی کە کامێرەی کورسات نیوس لە کاتی نەشتەرگەریدا تۆماری کردووە جیرانی بۆریەکانی خوێنە. ئەم دیمەنەش دوای نەشتەرگەریەکەیە بەو کاتەی کە پێویست بوو نەشتەرگەریەکە بە سەرکەوتووی ئەنجام دراو نەخۆشەکەش لە مردن ڕزگار کرا. بەوەش بەشی شابەکە و باڵۆنی کتوپڕ لە شار خزمەتێکی تری تەندروستییە لە سلەیمانی بۆ ئەوەی ڕێگای نەخۆش کورت کاتەوە لە پێناو سەلامەتی و ژیانیاندا. هێمن قادر، کورت سادنیوس، سلەیمانی.